دەڤەری سۆران بە هەر چوار قەزاکەیەوە یەکێکە لە ناوچە گەشتیارییە گرنگەکان لەسەر ئاستی هەرێمی کوردستان و بە تایبەتی لەسەر ئاستی پارێزگای هەولێر. بەپێی ئامارەکان لە ساڵی 2019 ژمارەیەکی زۆری گەشتیار سەردانی دەڤەرەکەیان کردووە. بەپێی ئاماری گەشتوگوزاری سۆران، 100,000 گەشتیار لە ناوچە گەشتیارییەکان ماونەتەوە و ئەوانەی تەنها سەردانی ناوچەکەشیان کردووە 1 ملیۆن گەشتیار بووە. سەبارەت بە گەشتیاران و هەروەها سەردانیکەرانی کە لە ماوەی ساڵی ڕابردوو، ساڵی 2019، هاتوونەتە دەڤەری سۆران بە شێوەیەکی گشتی و بە قەزاکانی سۆران، ڕەواندز، مێرگەسۆر، چۆمان، بە تەقریبەی 1 ملیۆن سەردانیکەر هاتووتە ناوچەکە و لە نێوانیا 100,000 گەشتیار لە شوێنەکانی حەوانەوە تەقریبەن ماوەتەوە. جوانی سروشتی ناوچەکە و بوونی ئاو و ڕووبار و تاڤگە و بارینی بەفرێکی زۆر لە زستانان وای کردووە لە هەر چوار وەرزی ساڵ گەشتیاران ڕوو بکەنە دەڤەری سۆران بۆ گەشت و گوزار. سەرەڕای بوونی سروشتێکی جوان لە سنوورەکە، وەکو پێویست لەلایەن حکومەت و لایەنی پەیوەندیدار نەتوانراوە لە ڕووی خزمەتگوزارییەوە کاری بۆ بکرێت، بەتایبەتی لە ڕووی ڕێگاوبانەوە تاوەکو ئێستاش ڕێگاکانی بۆ ساڵانی هەشتاکان دەگەڕێنەوە. وەکو گەشتیار زیاتر ڕێگەی هاتوچۆ و گواستنەوە، خاستەن بۆ تەلەبە یان هاوکاریکردنی تەلەبەکان. بە جدی ئێستا ئێمە 2 سەعاتە وەستاوین لە سەری تەلەفریکا بەس بۆی بێنە سەرم شاخە، چونکە زۆربەمان ئێرەمان نەدینیوە. خۆم یەکەم جارم بەبێمە ئێرە. بە جدی زۆر زۆر قەرەباڵغێکی زۆر زۆرە، بەڵام سەرەڕای ئەوەش جەوێکی زۆر خۆشیە و بەسدی ئەو چاوەڕوانی ئەومان لێ کرد کە ئەو جەوە بهێنێ، یعنی و هیلاکی کە بەدەستیەوە ناڵانمان لە سلێمانیەوە تا ئێرە بەجدی زۆر زۆر زەحمەت بوو. 5 سەعاتمان پێش و تا گەشتین ئێرە، بەس بەجدی هێنێ جەوەکەی. سپاس بەخوا ئەمە شوێنی زۆر جوان و زۆر شاهانەمان هەیە، بەڵام گرنگێکی ئەوتۆی پێ نادرێت. هەنێ شوێنمان هەیە ئەسڵەن خەڵک ناویشی نەبیتەوە، نەخوازەکە ڕۆشت بێ سەردانیشی کردو. بەڕاستی زستان ئەوەیە خۆشیەکەی ئەودا کە بەفرێکی زۆر دەباری، کە تام خۆش تام و لەزەتی زستانەکەیتان هەر لە بەفرەکەیدایە، چونکە هاوینان بەڕاستی جەو گەرمە، دەتوانین بچیە سەید، مەڵەوانی، بچیە مەزبەحە مەز، بەڵام زستان بەفرێکی زۆر خۆشی دەبارێت، جەو زۆر سارد و خۆش دەبینین. دەڤەری سۆران 80% ناوچە گەشتیارییەکانی پارێزگای هەولێر پێکدەهێنێت و جگە لە گەشتیاری ناوخۆی هەرێمی کوردستان، گەشتیارێکی زۆری خواروو و ناوەڕاستی عێراق سەردانی دەڤەرەکە دەکەن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.